دوو لێکۆڵەری بیانی پرسی کورد لە زانستگای ئێرۆمیکسیکیان سەبارەت بە هەلومەرجی ئابووری کولتوری کۆمەڵایەتی سیاسی و مێژووی خەباتی بزوتنەوەی ڕزگاری خوازانەی کوردستان وتاریان پێشکەش کرد. In Iberian or Latin America, this is virgin territory. ئەمریکای لاتین بوخچەی نەکراوەیە. کەسی چی لێ نازانێ و ئەمڕۆ زۆر خەڵک بەشداری سمینارەکە بوون بۆ ئەوەی لەسەر کورد شت بزانن. ئەمریکای لاتین گرینگە بۆ ئەوەی باسی کوردی لێ بکرێ و ئەمەش بۆ داهاتووی کورد زۆر باشە. زۆریش خۆشحاڵم کە دەبینم میدیای کوردیش هاتووەتە ئەو سەری دنیا کە چاوەڕوان نەدەکرا لێرە بن. لە بڕگەی دووەمدا وێڕای باز لەسەر چۆنیەتی ئاشنایی کۆرجێر لەگەڵ کورد بەڵگە فیلمێک لەسەر خەباتی ڕۆژهەڵاتی کوردستان نیشاندرا. We began our seminar today on Kurdish studies here in the university. یەکەم جارە سیمینارێکی بەم جۆرە لە ئەمریکای لاتین پێک دێت. سەرسام بووم بەوەی کە مامۆستا و قودابیان ئەوەندە گرنگیان بە پرسی کورد ئەدا. پێش 25 ساڵ کە من کتێبم لەسەر کورد نووسی، کەس کوردی بۆ گرنگ نەبوو. ئێستا کە لەم زانستگاها باسی کورد دەکرێ، بەڕاستی دڵگەرم دەبم. ئەمە زۆر بە قازانجی میلەتی کوردە. وەرەکخەرانی بەرنامەکە و بەشداران کۆڕەکەیان بە قازانجی کورد لێکدایەوە. ئەز نۆمە لە ناو ڤیباسی. لێبەلێ ئەف قوتابیین گو پەیوەندیە ناڤنەتەوەی دەخینن گەلە گرینگە شارەزایی ئالۆزیین ڕۆژهەڵاتە ناڤین بن. لە کۆڕا ئیرۆدا ئەس فێری گەلەک بابەتان لەسەر کورد و کوردستانێ بیم و دەخوازم بێژم گو ئەس پشتەوانیە کوردان دەکەم. We started today the third seminar about the Kurdish studies. ئەمڕۆ بۆ یەکەمین جار سمینارمان لەبارەی کوردستانەوە دەست پێ کرد. ئەمەش هەنگاوێکی گەورەیە بۆ ئەوەی قوتابی ماوەستا نەک تەنیا لەسەر کورد لە تورکیا بەڵکو لە ئێران و عێراق و سووریەش زانیاری بەدەست بێنن. سمینارەکە زۆر سەرنجڕاکێش بوو. لێ ئامادەبوونی میدیای کوردی سەرنجڕاکێشتریشە. پاش بەڕێوەچوونی فستیڤاڵی کوردستان لە مانگی ئۆکتۆبری 2013دا ئەوە یەکەمین جارە کە لە مکسیکا بە دەروازەیەکی گرنگ بۆ هەموو ئەمریکای لاتین دێتە ئەژمار سمینارێک لەو پانتاییەدا دێتە گۆڕێ و لەودا باسی پرسی کورد لە پانتای ڕۆژهەڵاتی نێوەڕاستدا دەکرێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، مکسیک.